هەلو جەماعەت، نیوەڕۆتان باش، چۆنن؟ باشن؟ تەندروستان؟ ئەگەر کاکە میرانی گوڵ تازە لە خوێستان بۆ زەوتەمەکە لە خوێستە یا سیارەمان بەنجشتی تەواو نەبوو، چۆ گۆڕیتی هاتیتەوە قەڵ ساغ بووی میرەگە لە کم برسیا. سیتێسە ناین دەخۆن. والله نییە، وا دەمرم لە برسا، خوا شادە مەعیدە مەلە لەی لێدات. گیان گیان، ئاواش هاتینە چێشخانە و کەبابی مام سەرداری، بەزدی خواردنیان زاو زۆر خۆشە. کرێک دەمە بڕاوسان بۆ دەوی بستە عازرە چی؟ خۆتێنی خۆتێنی عیب نەبێ. سوورە پێ دەکەیت. پیکانتۆمان پێ نیە، پیکانتۆمان پێ. هەلو جەماعەت، کاکە بە سەلامەتی گەشتینەوە هەولێری خۆشەویست، هەولێری ئەزیز، هەولێری جوان. چاوتان ماز بکەم، سپاس لۆ هەواڵ پرسینەکانتان. الحمدلله لەگەڵ کاکە میرانی گوڵ بە سەلامەت گەشتینەوە و زۆربەشتان داوای سناپی کاکە میرانتان کردبوو. ئێستا لینکی ئەلیکوانە دادنێم، بتان بینم، بیفڕێن لە بۆم ئادی بکەن، با بزانین چی دێت. دوای بە خۆتم شەی سناپەکەی دەکەمەوە. زۆر ئەزیزن، زۆر خۆشەویست، یەک پاسە دڵم. بە جدی مامە زۆر زۆر گەرمە. مامە برێت بێ ولا ئەوم دێ، ئەوی دەبە، ئەوەی دەبە. بەلاش بەلاشش نام نا نا، عەزم لە بەلاش بەلاش نییە. ئەڵڵا میرۆ، بە چەند لەمە؟ بە چەند؟ 43,000 دۆلار. دەزانم زامان خۆ ئەگەر دەرێ بلیمەت 50 43,000 دەدەمێ، چار دەفتەر و 30 قوتە وەرەقە. بە جدی نازدارە. ئاڵڵا، ئەوەش نارین کارس، شتەکانی زۆر زۆر زرۆ. چۆنی؟ ئەو گچکە بووم چمە سەفێ، ئەو زۆ ناوی زریانە. گوتم مامۆستا زرۆ لێرە، گوتی زرۆ چێکرا. ئەیاوارەش خۆش جوان زرۆ بووی ماما لێت کەتیا. سێ سێ مەرسمە، سێک لەسەر پشتی نا، سێ سێ مەرس کاورە باخە بنەنگریشت. ئارێ والله کاورە باخە بنەنگری کاورە. ماما چۆنی؟ چۆنی؟ کومینا کارە مامۆستا بخە. والله سێ مەرسمە، سێک لەسەر بینا. ئێ شەش، ئەوە شەش و سێ. ئەرێ والله کارە برا گەور باخە بنەنگرت. ئێستا دێنەوە لەگەرەوە ڕسمێک کاکە ئەحمەدی کە عیب نەبێ ئەوی داخنە بن هەنگری بن باڵی. وەرە. هیچ مونی، هیچ مونی، یەک قسەی قبول ناکە، یەک قسەی کەم دوو قسەی دەکاتەوە. گرەوە زۆر ناخڕەشێتەوە. کاک علی، کاک علی ڕەشی ناشرین، ئەوی دەناسیەوە؟ ئەو چییە؟ نا بەشداری مەلاقەرە ئەلێرە. ئەوی دەستت ورد بیێ، ئەو بە قوربانم بی بەشداری مەلاقەرەی. قوربانم بی گۆرانی سەردەروستی. زۆر برادەری خۆین، بە قوربان دە. لەو حاڵەتی ئەو لوماوە. هەی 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 ئەی دادا ئەی بەشدار بەشدار هەلو جەماعات، نیوەڕۆتان باش. بەخوای بەخوای هەتا سەعات 4:30 هەر دەبی برێن نیوەڕۆتان باش، چووکە لەبەر ئەوەی سەعات 5:30 6 عەسرە. دەستم سوکانی ناگری، ئەها هەر دەکوژرێ، هەر دەکوژرێ. تەبرید حکم ناکە، پانکا حکم ناکە، مجەمیدە حکم ناکە، بەس مەزبەح حکم دەکە، حکم دەکە. لە خۆشەویستان لە شارەدێی مەلاقەرە لە گوندی مەلاقەرە لە ناحیەی مەلاقەرە گوندەکی خۆش قەدیمی عەرەبان بووە ئەوە قەرەچوغە و ئەوە جادەی کوبیانی پێ دەرێن ئەولا ئەولای مارە گەورەترین گوندە لە قەراج و کەندێ ناوەی گوندەکی خۆش گوندەکی بە سەبر مەنتیقەی کوردایەتی. تەبعەن مەنتیقەی مەردایەتی لێرە بووە. جەوەکی خۆش هەمووی دۆست و ئەحباب و خزمە. هاوینان خۆشە بەس بە بەرەبەری مەغریبان ئەگەنا گەرمە واللە. لۆ دیار نی. ئەی یەڵا ئاگا لێ نییە لە سەر ڕاوە لە سەر ڕاوە ئەو لۆ دیار نی لۆ ئاگا لێ نییە خەم زۆرە خۆشەویست دەکەم داخوازیاتە وڵای بگرم توت. ئەتواز دەوەی بینەوە لۆ دیار نی. دەبایە لەگەڵ قسەی نۆتە لاش بخۆی کەلیمەکە زۆر ناسکە. لۆ لێم دەپرسی وەم لس نابم گودیا ئەی بتخۆمەرێ واللە ئای گیان ئەی گیان.